گنجی خوان پیداویسی تایبەتی دانیشتووی گەڕەکی شۆڕیجەی شاری کەرکووک بەهۆی بێکەسییەوە لەژیانێکی پڕ لە ئازاردا ئەژێت و نەبوونی شوێنێکی گونجاویش بۆ مانەوەی هێندەی دیکە ئازارەکانی زیاتر کردووە وەکو خۆشی باسی دەکات تاوەکو ئێستا بەهۆی بێکەسییەوە ناسنامەی باری شارستانی نییە. پێدەچێت چیرۆکی ئەم گەنجا جیاواز لە چیرۆکەکانی دیکە بۆ لەدەستدانی ئەو پاڵەوانانە بگەڕێتەوە کە یەکەم دێڕەکانی ڕۆمانەکەیان پێکەوە دەست پێکرد. ئێستا ئاوارە هێندە تەنهایە، جگە لە هەنگاوەکانی هیچ کاتێک هاودەنگێک لە هاوشانی خۆی نابینێت. ئاوارە بەهۆی بێکەسییەوە تاوەکو ئێستا ناسنامەی بۆ دەرنەکراوە، بەڵام ئێستا ناونیشانە دیارەکەی ئاوارە تەنهایە. لەگەڵ ئاوارە بەرەو ئەو شوێنە بەڕێگاوین کە دانیشتوویەکی گەڕەکی شۆرجا بۆی دابین کردووە، چونکە ئەم لێرە باشتر دەتوانێت گزارش لە ئازارەکانی بکات. یواوە ئاواتم هەیە وەک منیش وەک ئەو خەڵکانە بژێم کە باوکو دایکی مە بۆیە بێکەس نەبوومایە، وەک ئەو خەڵکە بژامایە لە ما خۆم بژامایە، نەک لای خەڵک بوومایە و لەبەرەو سەرمایە بکەوتمایە. دایک و باوکم نەماوە، باتاش باواژنم کەسم نەمەوە. دایک و باوک خۆم مردووە، دەرمی کردووە، چەندێکە من لە سەر جادەکانە خۆمداوە کاریم لە حکوومەتی هەرێمێ کەشتێ بۆ من دابین بکە. ئیمشۆ شوێنێکیان داپێم ماڵە ماوسیان ژاوابێ کە شوێنێکیان بۆ من دابین کرد. سەرەڕای هەموو خەمەکان ئێستا ئاوارە بەدەست ئازاری بێکەسییەوە دەناڵێنێت. ئەو جگە لە دانیشتوانی ئەم گەڕەکە کەسێک نییە باوەشی سۆزی بۆ بکاتەوە و بەڕوویەکی گەشەوە پی بڵێت تۆ ئەندامێکی ئازیزی خێزانەکەمانی. ئەم کوڕە پێویستی بە یارمەتیە لە بەڵام شارعانە سوێتەوە ڕۆژ تایەوارە زۆر پێویستی بە یارمەتیە. ئەو دوکاندارەکان کشیان چاویدە چێ لە مزگەوتەکە خۆیشتە شوێنێکی نییە ناو کۆڵانەکان شەو تابیانی یا سوێتە لەم ناوە وەڵا نان دوکاندارەکان نانوشتێ دەنەبرا ئەو دوکاندارەکە شتی شارەزایە، یعنی هیچ شتێکی نییە. زۆر کەسەیە یعنی ئایبەن بۆ شوێنی خراپیان فێر عارەخواردنیەکەن یعنی شتی خراپی فێرەکەن. هاوارە زۆر زۆر تا ئێستا ڕەزالەتی کێشە و بێکەسە. ڕۆژانە ئێمە دوکاندارەکان هاوکاریەکەین و ئاگامان لێتی بە هەموو شێوەیەک، بەس پێویستە حکومەت ئاورێک لەم کەسانە بداتەوە، چکە ئەمانە حتا کەیوا بن و بێکەسن. یعنی ڕۆژانە لەسەر شۆستەکان سەرمایان ئەبێت، تونیان ئەبێت، ئەبێ حکومەت هاوکار ئەمانە بێت. تا باوکی ما بوو باشتر بوو، بەسێ سێش باوکی نییە لەسەر ئەم جادانە خەوێت و زۆر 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 ڕەزالەتە بینێ. وڵای بەڕاستی ئەم کوڕە بەڕاستی بێنادا کەوتووە، یعنی داوای لایەنە پەیوەندیدارەکانەکەین یعنی ئاوڕێکی لێ بدەنەوە. بەڕاستی هیچ زێوڕێیەکی نییە. پێویستەکە وەکو منەزەمێ شتێک یعنی دابین بکات جێوڕێیەکی بۆکە بەڕاستی پێویستەکە. جگە لەو نەهامەتیانەی کە ئاوارە بەهۆی بێکەسییەوە پێوەی دەناڵێنێت نەبوونی شوێنێکی گونجاو بۆ مانەوەی تیایدا هێندەی دیکە ئازارەکانی زیاتر کردووە. ئاخۆ ئاوارە چۆن دەتوانێت شەوانی زستان لەم شوێنەدا بەسەر بەرێت؟ لە ئێستادا تاکە داواکاری ئاوارە لە حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان ئەوەیە ئاوری جددی لێ بدرێتەوە. یوسف مراد، کەناڵی ئاسمانی، کەرکووک.